الحی القیوم، الحی یەکێکە لە ناوەکانی اللە جل جلاله، یەعنی ذو الحیات، یەعنی خاوەنی حەیاتە، خاوەنی حەیاتە، و ذو الحیات الکاملە، خاوەنی حەیاتێکی کامڵیشە. باشە، نە سەرەتای هەیە حەیاتی اللە نە کۆتایی. باشە، اللهم أنت الأول وليس قبلك شيء وأنت الآخر وليس بعدك شيء. باشە، نە سەرەتای هەیە نە کۆتایی هەیە حیاتی ئەڵڵا. ئەوە یەکێکە لە خاڵەکانی چی؟ کەماڵیاتی حیات. سێمە هەمومان سەرەتامان هەیە کۆتاییشمان هەیە، بۆیە ژیانی ئێمە چییە؟ نوقسانە. باشە، ئەڵڵا جل جلاله نە سەرەتای هەیە نە کۆتایی هەیە. لەو نێوەندەشە ئێمە سەرەتا و کۆتامان هەیە، لە نێوانەکەشیا چی ڕوومان تێگا؟ نەخۆشی، کورە قاچ پەڕین، دەست پەڕین، بێتاقەتی، خەو، هەستان، دانیشتن، نان خواردن، بێ ئاگابوونەوە، ئەمە هەمووی نوقسانیە ڕووەکاتە حەیاتی ئێمە. حەیاتی ئەڵڵا کامڵە، ئەو شتانە ڕووی تێ ناکەن. حەیاتی ئەڵڵا نە لە پێشیەوە شت هەبووە نە لە دواشیەوە، بێ سەرەتا و بێ کۆتایە، لەبەرەوەی ئەڵڵا جل جلاله. جا مەعنای کەلیمەی الحیە یاخود ناوی الحیە لە حەقی ئەڵڵایە جل جلاله. و هەر کەسێک یا هەر شتێک خاوەنی حیاتە لە کەونا، حیاتی کێ پێی بەخشیوە؟ ئەڵڵا جل جلاله پێی بەخشیوە. و حیات لە هەمووش یەسێنێتەوە، حیات لە هەمووشی یەسێنێتەوە و دواتریش حیاتێکی تریان پێ بەخشێتەوە، یان لە بەهەشتی هەتا هەتاییە یان لە جەهەنەمی هەتا هەتاییە. الحی القیوم، القیومیش هەر یەکێکی ترە لە ناوەکانی اللە جل جلاله. بە مەعنای چی دێ؟ القائم بنفسه والمقیم لغیره. قیوم بەو مەعنایە دێ کە خۆی بۆ خۆی ڕاوەستاوە. باشە، هیچ شتێ ڕای نەگرتووە، ڕای نەوەستانوە، و هەرچیش ڕاوەستاوە ئەو ڕایوەستاندووە، ئەڵڵا جل جلاله ڕایوەستاندووە. ئێمە هەموومان ئەڵڵا جل جلاله ڕایوەستاندووی و خەلقی کردوین کە هەستین، دانیشین، بڕۆین، بین، کردارکەین بۆ شێوە. ئەو قیامەی ئێمە هی خۆمان نییە، هی ئەڵڵا پێی بەخشیوین، بەڵام قەیومیەتی ئەڵڵا هی خۆیەتی، هیچ کەس پێی نەبەخشیوە. القائم بنفسه والمقيم لغيره، ئەوە معنای قەیومە.